بناوی خوای گەورە و مهربان عزیزان خۆشەویستان کاگازات وەکو وەزانین لە بەرهەمە کۆمەڵە بەرهەمی جیاوازی هێناوەتە ئەم کوردستان ئەگەر سەرنجی بەرهەمەکانی بی زۆر جیاوازن لەو بەرهەمانەی کە لە کوردستانە هەیە و گەڕاوە بە وڵاتانە تا بەرهەمی جیاواز کۆ بکاتەوە بێنێتە کوردستان و ئاشنای بکا بە میلەتەکەمان و لە ڕێم بەرهەمانەوە خەڵکی سوود لە بەرهەمەکان وەربگرێت. ئەمڕۆ مەشغوڵی لێکردنەوەی کوولەکەیە، بزانی کوولەکەی چ جۆرە کوولەکەیەکی کردووە. حەزەکەین بە ئێوەی بەڕێز و خۆشەویستی ئاشنا بکە، بزانی جۆری کوولەکەکانی چۆنن و ئامانجی چییە لە بەرهەمێنانی ئەم جۆرە بەرهەمانە. من پاش کەمێکی تر لەگەڵ ئێوە ئەچینە لای کاگازات، ئێوەش بینەرمان بن، بزان چەند جۆر کوولەکەی بۆ ئەمساڵ بەرهەم هێناوە. لای خۆشتانەوە شێری ڤیدۆکە بکەن، سپاسدانەکەین تا زۆرترین خەڵک سوود لەم جۆرە ڤیدۆانە وەربگرێت. کاگازات ئەم کاتەوە باش. کاگازات هەمانوو نەبی یاخوا ئەزانم سەرقاڵی کۆکردنەوەی بەرهەمی کوولەکانتی کە ئەمڕۆ پێما بێت کۆتا ڕۆژی بەهارە و یەکەم ڕۆژی سبێنە یەکەم ڕۆژی هاوینە بەرهەمی کوولەکە پێگەیوە وەکو ئەوە ئێمە بینین بە دەیان جۆر کوولەکەی جیاواز و هەیە کە زۆربەیان دەگمەنن لە کوردستانە. بزانین ئامانج و چییە لە بەرهەمێنانی ئەم جۆرە کوولەکانە و چەند جۆر و ئەمساڵ بەرهەمێناوە. بەڵێ، پێشەکی دەستخۆشیتان دەیەکەم و ئێستەش زۆر کاتی لێکردنەوەیان نییە بەهار ئاماژەیەک بدەم لێرەوە. زەربی و تیشتی خۆی وام لێەکە کە لێکەمەوە، چکە کۆمەڵێک لە تەرزەکانی شێواندو و سوتانێکی کەواتە هەمیشە من باز لەوە کەم با کەش و هەوای وڵاتەکەمان باش بێ و چاکبێ بۆەوەی کوولەکەیەک، خەارێک، هەنارێک، شووتێکی جوانمان دەستکەوێت. کەواتە ئێستە زەبری تیشتی خۆروای لێکردوم کە زیاتر لە سی و پێنج جۆر کوولەکەم هێناوەتە ئەم وڵاتە جۆرەکانی. ئیشاڵە دوایشا یەکەیەکە ئاشنایەکەین بە میلەتەکەمان. ئاماجی من ئەوەیە لەما ئێمە هیچمان لە وڵاتان کەمتر نییە، کەواتە با ئێمەش بتوانین لێرە پار لەمە و سپی بوو، ئێستا زەردەکەشیم کردووە. ببینە ئەمەش پار نەمبوو، ئێستا هەمزیاوم کردووە. یعنی کەواتە ناژمێرێن، ئەمە کوولەکەی ئەستێرەیە، ئەرعینەن ئەستێرە. کەواتە ئێستا لەسەر و هەموو ڕەنگەکان ئاشناکەین بە بینەرە بەڕێزەکانمان و ئیشاڵە لەمە و لا ئێمە بتوانین سی بۆ چل جۆر کوولەکە لە کوردستانی خۆمانە بەرهەمبێنین و لە وڵاتانیشان زۆر گرانە. ئەمە لام وایە لە زۆربەی سوپەرمارکێتەکانە بە سعرێکی باش بفرۆشت. کاگازە دامانجو لە فرۆشتنیان نیە تەنها بڵاوکردنەوەی تۆویانە لە کوردستانە. من یەک دانەی ئەگەر ده دۆلار بکە نایفرۆشم، چکە من ئامانجمەوەیە زیادی کەم و زۆرێکیش لە پێنجێن لە ڕانیە، لە قەڵاتزێ، لە کەلار، لە هەموو شوێنەکان من بە جۆرەی پێویستی خۆم تۆم کاتی تۆوەکان بەڵێ بەڵێ ئەوە هەم لە تۆوی برنج هەم لە تۆوی چەڵتوو. من ئامانجمەوەیە تۆوەکان بڵاو کەم و ئامانجم لە فرۆشتنی نیە یەک دنێک و من بە شوێن فرۆشتنی شتۆنیم لە مەولا هەتا وەکو عمرێکم ماوە خزمەتی وڵاتەکەم. دەست خۆش کاگازات، ئیشەکە بکە و پاش کەمێکی ترە چینە لای جۆرەکانی کوولەکە. لە ڤیدۆکا با دەرکەوێ ئەوە خۆی خسۆتە سێبەری ئەو هەنارە سەیری کە ماشەڵڵا. پاش کەمێکی ترە چینۆ لای ئەو کوولەکانی کە لێو کردووەتەوە ئاشنایان ئەکەین یەکیەک بە بینەرەکانمان. بەخێر بێت تۆ کاگازات، دەست خۆش بێمانوو نەبی ئینشاڵڵا. پێمان خۆش بوو لە ناو کێڵگەکە کوولەکان و لێکردین و هاتینە ئێرە. ئەمانەوێت جۆرەکانی بزانین چەند جۆر کوولەکەەوە ئەمساڵ بەرهەم هێناوە تەقریبەن. وەڵای مامۆستا لەسەری 45 جۆرەوەیە، 45 جۆر کوولەکەیە ئێستا. ئەمانە هەر هەموویان لێرە، هەر هەموویان لەوانە جیامان کردو تەقریبەن تەقریبەن 45 جۆر کوولەکەی جیاوازە. ئەوە جۆرێکە، ئەوە جۆرێکە، ئەوە جۆرێکە، ئەوە جۆرێکە، ئەوە جۆرێکە، ئەمە جۆرێکە، ئەمە جۆرێکە، ئەوە کوولەکەی ڕەشە، ئەمە جۆرێکە، ئەمە کوولەکەیەکە نیوەی ڕەشە، نیوەی زەردە، ئەمە کوولەکەیەکە ئەڵێ گەرمە شامیە چۆن ئایتەقێنی، ئەمە جۆرێکە، ئەمە جۆرێکە، ئەوە جۆرێکە،
ئەمە جۆرێکە ئەمە کوولەکەی سپیە پار کردوومانە خۆتان نەزان ئین ساڵ زەردەکە شمان هێناوە ئەمە جۆرێکە ئەمە جۆرێکە ئەوە جۆرێکە ئەوە جۆرێکە ئەمە هەر لەو سپیە و بەس ئەم ساڵ ئەستێرەیەکەیمان هێناوە ناشتومانە سەریکە ئەوە جۆرێکە ئەمە جۆرێکە ئەمە هەر خۆی جۆرێکە ئەمە جۆرێکە تەقریبەن تقریبا ژمارەمان 45 زیاتریشە وەڵا کاگازە دەستی خۆش بێ لاشە و ساغ بێم بەسەر چاو کاگازات انشاءڵا ئەمانە پێگەن و تۆوەکەیان دەیەکەی تۆ تۆوەکەی چی لێەکەیت بەتەمایشڵا بەئیزنی خوان لەم ڤیدیۆی بەڕێستۆ داواکارم لە فەلاحی کوردستان من لێرە وەکو چاو ئەم تۆوانە ئەپارێزم چکە مامەسا ئەگەر بزانی ئێمە چوار دنکی بە دوو دۆلارە چوار دنک لەمە بە دوو دۆلارە بەڵام بەداخەوە بەداخەوە ئەوە باسەکەن کە ئێمە ئەتوانین لە یەک دنە کوولەکەی ئاوا بای دوو وەرەقە بفرۆشین دوو وەرەقە تۆ چکە بڕۆ وڵاتی وای لەسەر تۆ بەنە منیش وای لێ یەکەم و یەکەمە چی سودا بەشەکەم بەسەر جوتیارانە بەوێ بەرامبەر حەزەکەم ئەم 45 جۆر کوولەکەی لە کوردستانە وای لێ بکەین کە بە هەموومانە بتوانین علوەکانی پێپڕکەین بڕوان پێ ئێستا گەر کوولەکەیەکی بۆ بشکێنم ماوەفا لام وایە بڵێن 2300 تۆوی تایە پارشکانمانەوە خەڵکە زانیە و بەڵام بەداخەوە لە وڵاتان چوار دنک لەو تۆ بە دوو دۆلارە تێگەی کەواتە کوولەکەیەک بای دوو وەرەقە بەس تۆوی تیا فرۆشەیەگەر بە گوێرەی وڵاتان بێ یارەوە بۆیە داواکارم با لەمەلای من لە وڵاتی خۆمانە تۆ و ئەنجام بدەین و تۆ بنەوینە دەری وڵاتەوە تۆ بدەین بە جووتیارەکانمان بەوێ بەرامبەر من وەکو خۆمەرەوەنم پێکرێەوە ناتوانم کە لێرەوە لەم ڤیدیۆی بەڕێستەوە بتوانم بەرو بە ئەم چلوکە زمەتێکی گەورەیە ئەمە تۆ لە وڵاتان تۆ کۆکەی تۆ هێنیت لە کوردستانە پەرەی پێدەیت تۆی بەخشی بە جووتیاری تر ئەمە خزمەتێکی گەورەیە لە خوا بەزیابێت لە قەرە هەنجیرۆ لەم کوولەکەیان ناشتووە لەوێ یەک دوو خانمی بەڕێز کە لەوێ بەیتی پلاستیکیانە یەک دوو باغداری بەڕێز تەخریبەن شەش حەو فەلاح لە دەوروبەری ڕانیە لە پێنجوێن لە هەموویان ڕەسمی تۆوەکانی کوولەکانیان بۆ ناردووەتەوە دەستخۆشیان لە یەکەم لێرەوە کە وەکو ئەو تۆوە دەریان کردو و خزمەتیان کرد و چاوی یەکە بە یەکەی فەلاحی کوردستان ماچەکە دەست خۆش بێ سەرکەوتوووی کاگازادیان ماچەکە